ڕۆژی چوینە مەولودەشی لە گوندەشی سەماعەمان دانا تەمەشاما وەڵا دەستمان پێ کردو الله شەهیدم ناو مەولودی گەرممان کرد بوو سەماعەمان دانا بوو هیچ شتێک نەبوو لە سەری دانێن گوتیان ژن لەولایەنە ئەگەر سەماعەشی بین نەدەرێ وەڵا پیکەبەک لێوە بۆمەش لەسەر پیکەبەکەمان دانا ڕوومان لەولایە کرد کاتەشی وەڵا ئەمە دەستمان پێ کرد الله ساق پیکەپ سولفەچی لێدا ڕاز بڕۆی بە سەماعەوە وەڵا بردیوەسی الله قەتع بوو ڕای سەماعی برد گوتم سەماعی برد کاکە گوتم یەکێک بچی وەڵا غاریاندا گوتیان تەلەفۆنی لۆ دەکەین تەلەفۆنیان لۆ کرد سەماعی ناوە ناو مەولودی سەماعی برد جارش کە مەولودێکمان کرد لە ناو مەولودی سەماعەکمان دانا زەلامەک دانیشت بوو لەکن سەماعەکەی وەڵا ئەمەش گەرممان کرد ڕمبوو دەفەی لێ دەکا گەرسەلان ئەو سرودانەی گەرممان کرد هەریە شێشتەشی دەگۆ وەلایە ساڵی وەسەلیم دای ئابادە دەفە دەگۆ ڕمبوو سەماعەش لەگە ئەوەی سەبر لەگە دەفە لێدانێ سەبر هاتە خوارێ ئەبێرێ زەلامەچکەت لا خۆش خوا دەزانی لەکن ڕاوەستا و ئێرەی خۆی گرت بوو ئەمە نەدەوێرام چین سەماعەکەش بینینەوە ئێرەی گر بوو دەگۆ وەرنەوە شێ وەرن هەموو خۆمان لە ژێری دا بوو دەماگۆ مەولایە ساڵێ وەسەلیم دائیمەن ئابادە دەگۆ وەرن سەماعە بەربیتەوە ئەوهای دەکرد وەرن دەماگۆ ئەلا حەبیبێکە خان وڵات بار بووگا یەک چوو لەوێ قیتی کردەوە بڕەک هەتا هێور بۆ